هەر هاوڵاتیەکی بەڕێز، هەر شۆفێرێکی بەڕێز کە تەکسی پێیە، هاوڵاتی کە سەرەکە سەیری ئەو لۆگۆیە بکات، هەر شتێکی تیا بەجێ بمێنێ ئەتوانی لە ڕێگەی ئەو لۆگۆیەوە پەیوەندی پێوە بکرێ و بیگێڕێتەوە. ساڵانە گەر سواری تەکسی ببوویتایە و شتێکە بەجێ بێشتایە لەناو تەکسیەکەیا زۆر جار نەتەدۆزییەوە یاخود ئەگەر شۆفێرەکەی بە ویژدان بوایە بۆی بگەڕانیتایەتەوە بەڵام ئێستا ئەم لۆگۆیانەی لەسەر دەرگای تەکسیەکان دادەنرێت لە ڕێگەی ئەو ژمارەی کە لەسەر لۆگۆکەوەیە دەتوانیت زۆر بە ئاسانی ئەو تەکسیە بدۆزیتەوە لە ڕێگەی لایەنە پەیوەندیدارەکان و یاخود لەلایەن سەندیکای شۆفێرانەوە. من زانیاری زیاتر لە ئازاد ئەحمەد سەرۆکی سەندیکای شۆفێران وەرەگرم ئەگەر فەرمیتە کاک ئازاد سڵاوی لێبێ ئەم لۆگۆیە گەیشتۆتە کوێ؟ زۆر سپاس دەکەم گەیشتۆتە کوێ و چەند تەکسی لۆگۆ کراوە ئێستا؟ کە جەنابت ئاماژەو پێکرد زۆری تەواو بووە قیسمێکی زۆر زۆر کەمی ماوە. شتێکی ئەوتۆی نەماوە، ئەو لۆگۆیە کە هەر هاوڵاتیەکی بەڕێز، هەر شۆفێرێکی بەڕێز کە تەکسی پێیە، هاوڵاتی کە سەرەکە سەیری ئەو لۆگۆیە بکات، لەو لۆگۆیە ئەو ژمارەیە هەمووی تەسەلسولە، هیچ فەرق و جیاوازیەکی تیا نییە، هەر شتێکی تیا بەجێ بمێنێ ئەتوانی لە ڕێگەی ئەو لۆگۆیەوە پەیوەندی پێوە بکرێ و بیگێڕێتەوە، بەڵام خۆشبەختانە ئێستا ماوەیەکە ئێمە هەندێ تەکسی لە ناو شاری سلێمانیە و لە خەتەکانی دەریشەوە کە شتێکی بەها گرانبەها ئەدۆزنەوە وەکو موبایل، تەنانەت جاری وەکو چەک، دەمانچە، چەک نەک شتێکی گەورە، وەکو ئاڵتون، پارچە ئاڵتون، وەکو پارەی تقریبا هەتاکو ئێستا 50 وەرەقە نەگە لە 50 وەرەقە تێپەری نەکردووە. زۆر جار لە تەکسیا بەجێ ماوە هاتوون بۆ لای ئێمە کە ژماری لۆگۆکەشیان نەگرتووە و دوێتی من و ئامانەتیم لایە و پەیوەندی بە ئێمە کراوەتەوە و سەقەی تەکسیەکە گێڕاوێتەوە. کاک ئازاد ئەم ژمارەی لەسەر لۆگۆکەی هەمان ژمارەی ئۆتۆمبیلەکە خۆیەتی یاخود جیاوازە؟ نەخێر ئەم ژمارەی لۆگۆیە بە تەسەلسول لێدراوە، هەموو هاوڵات هەموو شۆفێرێکی بەڕێز کە بۆی دەر لۆگۆیەکی بۆ دەرچووە، ئەم لۆگۆیە تەسەلسولە، عینوانی ماڵی تیایە، عینوانی شوێنەکەی تیایە لە کوێ دانیشە، ژمارەی تەلەفۆنەکەی تیایە، هەموو شتەکانی تیایە. باشە چەند لۆگۆ لێدراوە تا ئێستا؟ ئێمە 30,000 تەکسیمان لە شاری سلێمانییە هەیە، تاکو ئێستا دەوری 27,000 تەکسی لۆگۆی کردووە. واتە ئەو ڕێژەیە زۆر زۆر کەم بۆتەوە کە لۆگۆی نەماوە. بەڵێ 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 کەم ماوەتەوە. باشە ئێوە داوا لە هاوڵاتیان ئەکەن لەگەڵ تەکسیانیا سەربکەون کە لۆگۆی پێوەیە یاخود پێوەی نییە؟ ئەوەی کە لۆگۆی پێوە بێ ئاسانترە بۆ هاوڵاتی ئەمین و ئامانترە وەلەو هەمووی ئەمین و ئامانە شۆفێری تەکسی بەڵام بۆ دڵنیایی خۆی ئەوەی لۆگۆی پێوەیە زۆر زۆر دیارە ئەوەی لۆگۆی ئەم قەیتانە قاوەییە خەتی دەرەوەیە. ئەمە خەتی ناو شارە بەس زیاتر شینە شینەکە لە ناو شارە قاوەیەکە زۆر بە کەمی دێتە ناو شار. واتە ئەوان بۆیان نییە بێنە ناو شارەوە. ئەوان بۆیان نییە بێنە ناو شار. هاوڵاتیانیش دەستی لێ ڕانەگرن؟ نا نا هاوڵاتی دەست لەوە ڕانەگرێ بەڵام ئەوان لە حاڵەتێکا نەخۆش هێنن یا حاڵەتێکی نەخوازراوە کەم ئەندامێکیان پێیە یا خەڵکێکیان پێیە غەریبە نەشارەزایە ئەیگەیەننە شوێنی خۆی. کاک ئازاد بۆ نمونە گەر کەسێک ئەم لۆگۆیە نەگرێ و ژمارەیە نەگرێ شتێکی لێ بەجێ بمێنێ تەکسیەکە تەنها ژمارەی ئۆتۆمبێلەکە بگرێت چی بکات لەوە؟ ئەوە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی ئەتوانێ بیدۆزێتەوە لای ئێمە ناکرێت. ئەمەیان لە لای ئێوە دۆزێتەوە؟ ئەوە لای ئێمە ئەکرێت و لە بەڕێوەبەرایەتی گواستنەوەش دەکرێت و لە چەند لایەنێکی پەیوەندیداریش لە حاڵەتی نەخوازراوی زۆر زەرورە ئەوانیش یەنە سەر خەت و بە ئاسانی تەکسیەکە ئەدۆزینەوە. هاوڵاتی پەیوەندی بکا بە چ ژمارەیەکەوە پەیوەندی بکا بە کوێ کاتێ شتێکی لێ بەجێ ماوە؟ بەڕێوەبەرایەتی گواستنەوە، سەندیکای شۆفێران. ژمارەیەکی دیاریکراوتان هەیە کە پەیوەندی بکەن؟ نەوە ژمارەکانی خۆمانە، هی منە، هی کارگێڕەکانە، ئەتر ئەوەیە. ئەمە گرفتی بۆ زۆرێک لە شۆفێرانی دروست کردووە لە کاتی تەحویلی کڕین و فرۆشتن بە تەکسیانەوە. لەم کەناینەی بەڕێزتانەوە حەز دەکەم برای شۆفێر ئاگادار کەمەوە، هەموو شۆفێرێکی بەڕێز کە سەیارەکە ئەکڕێت تەکید لە لۆگۆکەی بکا بزانێ تەحویل کراوە بۆ کەسێکی یا بە ناوی ئەو کەسەوە کە لێی ئەکڕێ بیکا بە ناوی خۆیەوە یان ئەوەی کە لۆگۆکەی بە ناوەوەیە ئەتوانێت لۆگۆکەی نەیاتێ و لۆگۆی تازە بکات بەڵام نەیکڕێ هەتا لۆگۆکە یەکلایی نەکاتەوە. هەتا لۆگۆی لای نەبێتەوە. نەکە ئا تاکی لە لۆگۆکە نەکات. کاک ئازاد یەک شتی ترم پێ بڵێ لەسەر ئەم لۆگۆیانە ئەمە لە دیوی ناوەوەش دراوە لە کەلەی کوشنەکان یاخود تەنها بە دەرگاکەوەیە؟ بەس بە دەرگاکەوەیە چونکە ئەم لۆگۆیە مەقاومەی سەرما و گەرماکە بە هیچ شتێ تێک ناچێت. لە ڕابردووە پارچەی وەرەقەشتان نەیانێ وابزانم. ئەوە کارتێکە ئەیەنێ بەلێ ئەوە کارتێکی تەسەسولی هینەکەی خۆیەتی ئەوەش هەیە. ئەبێ بکرێ بە ناو سەیارەکەیا بێ؟ لە ناو سەیارەکە بۆ شۆفێرەکە ئەشتوانێ داینێ لە ناو شۆفێرە لە ناو سەیارەکەش ئیعتیادیە. تۆ ساڵانێکە لەم ئیشەیەیت تا ئێستا زۆرترین بەنرخترین شت کە ون بووبێت و نەتانتوانیبێ بیدۆزنەوە چی بووە؟ ئەوەتی کە من لە سەندیکای شۆفێران بووم کە بەرپرس بووم لە گەراجی بەغا چەند ساڵانێکە یانی خۆشبەختانە ئەمە من هەتاوەکو ئێستا شۆفێری خەتی دەرەوە و خەتی ناوشار و خەتی پاسەکانی ناوشار هەچ شتێکیان لێ بەجێ مابێ هەتا ئەم فترەیە هێناوێنێتەوە تەسلیمی خاوەنەکان کردەوە زۆر بە دەگمەن هەبووە لە سا یەک دوو لەوانەیە نەیگێڕابێتەوە هەمووی ئیگێڕێتەوانێ بە دڵنیاییەوە قسەیەکە. دەستەکان خۆش بێ و نمونەیە زۆر بێ. بەڵێ زۆر سپاس ئەکەم. بەڵێ. ئەوەی کە باسمان کرد ئەم لۆگۆیانەی بە دەرگای تەکسیەکانەوەیە، ئەمە بۆ کارئاسانی هاوڵاتیانە، بۆ زیاتر چاودێریکردنی شۆفێرانی تەکسیە. بۆ نمونە تۆی هاوڵاتی کاتێک سواری ئۆتۆمبیلێکی تەکسی دەبیت، بۆیە پێویستە بزانی کە ئەم ژمارەیە لەسەر دەرگاکانی هەیە، بۆ ئەوی کە ئەگەر شتێکە لێ بەجێما یاخود گێچەڵێکی سێکسی یا هەچ بابەتێکی دیکە هەبوو، تۆ بتوانی بە ئاسانترین شێوە ئەو شۆفێری تەکسیە بدۆزیتەوە. بۆیە داوا لە هەموو هاوڵاتیان دەکرێت کاتێک لەگەڵ تەکسیەکە سەردەکەون ئاگاداری ئەم ژمارەیە بن، ئەو ژمارەیە لەبەر بکەن بۆی تووشی هیچ گرفتێ نەبن.